لایەنەکان گومانیان لە سەر بەشێک لە تۆماری دەنگدەرانی کۆمسیۆنی هەڵبژاردنەکانی کوردستان هەیە و پێیان وایە لە سنووری سۆران تۆمارەکە کەموکورتی هەیە. لانی دەستەڵاتیش کە پارتی دێموکراتی کوردستانە تۆمارەکە لە بەرژەوەندی خۆی بەکاردێنێت. بۆ ئەم مەبەستەش هەر پێنج لایەنی کۆمەڵ و گۆڕان و هاوپەیمانی و یەکگرتوو و یەکێتی لە مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان کۆبوونەوە. دواتر لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا یاداشتنامەیەکیان سەبارەت بە تۆماری دەنگدەران لە سۆران خوێندەوە و تیایدا داوایان کرد کۆمسیۆن چارەسەرێکی ڕیشەیی بۆ کێشەی تۆماری دەنگدەران لە سۆران بدۆزێتەوە، بە پێچەوانەوە شەرعیەتی هەڵبژاردن لە دەڤەرەکە دەکەوێتە ژێر پرسیارەوە. بۆ کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی، بابەت، یاداشت ئێمە ئەو حیزب و لایەنە سیاسیانەی ناومان لە خوارەوە هاتووە لە ئەمڕۆ ڕێکەوتی 27 ی هەشتی 2018 لە بارەگای مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان کۆبووینەوە بە مەبەستی گفتوگۆکردن لەسەر تۆماری دەنگدەران لە سۆران و دەوروبەری. پاش چاودێریی چڕ و پڕی تۆمارەکە و خودی پرۆسەکە، بۆمان دەرکەوت کۆمەڵێک کێشە و گرفتی گەورە هەیە لە تۆماری دەنگدەران، بۆیە ئامادەین لە کاتی بەدواداچوون هەموو بەڵگە و دیکۆمێنتەکان بخەینە ڕوو. لێرەوە داوا لە بەڕێزتان دەکەین چارەسەری جددی بدۆزنەوە بۆ ئەم کێشانە، ئەگەرنا هەڵبژاردن لەم دەڤەرە دەکەوێتە ژێر پرسیار و دوور دەبێت لە بنەما و ڕێساکانی هەڵبژاردن. پێنج لایەنەکەی سۆران دەشڵێن، چاودێری نوێکردنەوەی تۆماری دەنگدەرانیان کردووە و بۆیان دەرکەوتووە ئەو تۆمارە کۆمەڵێک گرفت و کێشەی گەورەی تێدایە، بۆیە داوای خاوێنکردنەوەی تۆمارەکە لە هەر چوار قەزای سۆران و چۆمان و ڕەواندز و مێرگەسۆر دەکەن. ئامادەشن بەڵگە و دکیۆمێنتی پێویست لەو ڕۆوە بخەنە بەردەستی کۆمسیۆن. ئەگەر بێت و لە سۆران بەو لیستی تۆماری دەنگدەرانە هەر هەڵبژاردنێک بکرێ ئەکەویتە ژێر پرسیار هیچ مانایەکی هەڵبژاردن بەخۆیەوە نابینێ بەڕاستی هیوادارین بەپەلە ئێمە ئامادەینە هەموو هاوکارییان بکەین هەموو بەڵگەکانمان بخەینە ڕوو بۆ پاکردنەوەی ئەو لیستە. دیارە تۆماری دەنگدەران هەر ناوی ئەمە نییە ناوی دووبارە و مردوو بەڵکو ناوی بەشەکانی تری لە تورکیا لە ئێران لە سووریا ناوی ئاوارەکانی تێدایە لە دوای ئەگەر کۆمیسیۆن نیەتپاکی و دەست پێشخەریەک بکات بۆ ئەوەی بەدواداچوون بۆ ئەم شتانە بکات ئێمە بە دڵنیاییەوە ئامادەیمان تێدایە کە بەڵگە و دیکۆمێنتەکانیان بکەین و هاوکاریی جدیشیان ئەکەین بۆ سافکردنەوە و ساغکردنەوەی ئەم تۆمارە. گەندەڵی و ساختەکاری بووەتە پیشەی حیزبەکانی دەسەڵات لە هەرێمی کوردستان، بەجۆرێک ئەو دوو حیزبە لە ڕابردوودا بۆ مانەوەیان لە دەستەڵات پەنایان بۆ هەموو ساختەکارییەک بردووە، بەڵام بۆ ئەم هەڵبژاردنە لایەنەکانی دەرەوەی هەردوو حزب هەوڵەکانیان بۆ ڕێگری لە ساختەکاری گەورە چڕکردۆتەوە، ڕاشیدەگەیەنن تا هەوڵەکانیان ئەنجامی دەبێت ڕاناوەستن و بەردەوام دەبن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.